سلاوتان لێوێ بەشی شەشەمە دیدو وانە یەک دینەمۆکان و مۆتۆڕەکان و هەڵگۆڕە موگنەکانی دینەمۆی کارەبایی دینەمۆ دەزگایەکە وزەی میکانیکی دەگۆڕێت بە وزەی کارەبایی دینەمۆ دوو جۆروان هەیە دینەمۆی سادەی تەزووی گۆڕە ئای سی دینەمۆی سادەی تەزووی نەگۆڕ دی سی دینەمۆی سادەی تەزووی گۆڕە ئای سی پێک دێت لە یەکەم ناوک لە کۆی لێک پێکاتووە بوارێکی موگناتیسی ناوکەکە لە ناوی دەدەخولێتەوە دوو خلیسکە ئەڵلقەی کانزایی کە بە هەردوو سەری کۆیلەکە بەستراون دوو فڵچە لە گرافی دروستکراوە کە ناوکەکە بە سوڕە دەرەکەکە دەگەێنێت تۆ گلێنەکەدا دیارە تەزووی گۆڕاو ئای سی تەزوویەکی کارەباییە کە بڕوو ئاراستەکەی لە کاتێک کسانەکاندا دەگۆڕێت بنچینی ئیشکردنی دینەمۆی کارەبایی بریتێ لە کار و موگنەکاری بۆ دۆزینەوەی بڕی پاڵێزی کارەبایی موگنەکار بۆ ئەڵلقەیەک یان کۆیلێک دەتوانین ئەم یاسایە بەکاربهێنین ئی یەکسانە بە ناقس ئێن بی ئەی ئۆمێگا ساینی فێتە کاتێک ئی بڕی پاڵێزی کارەبایی موگنەکارە ئێن ژمارەی پێچەکانی کۆیلەکە بی توندی بواری موگناتیسی ئەی ڕووبەری پێچێکی کۆیلەکە ئۆمێگا گۆشە خێرایی کۆیلەکە فێتە گۆشەی نێوان ئاراستەی جووڵەی ئەڵلقەکە و ئاراستەی بوارەکە تێبینی ئۆمێگا دەکاتە چی دەکاتە دوو پای ئێف و فێتەش دەکاتە ئۆمێگا لێکدانی تی کاتێک کۆیلەکە گەورەترین بڕی پاڵێزی کارەبایی بۆ دروست دەبێت ئەوە ئی دەبێتە ئی ماگزیمام یەکسانە بە ئێن بی ئەی ئۆمێگا بۆ چونکە گۆشە سفرە لەسەرەوە ساینی نەوەتیش دەکاتە یەک گەورەترین بڕی پاڵێزی کارەبایی موگنەکە ڕواتە ئی ماگزیمەمی پەیدا بوو لە دینەمۆی سادەی تەزووی گۆڕادا بەندە لەسەر یەکەم ژمارەی پێچەکانی کۆیلەکە دووەم ڕووبەری پێچێکی کۆیلەکە سێم توندی بواری موگناتیسی چوارەم لەرەلەری خولاننەوەی کۆیلەکە پاڵێزی کارەبایی موگنەکاری پەیدا بوو لە دینەمۆی کارەبایی تەزووی گۆڕاو بڕەکەی یەکەم لە نێوان سفر و گەورەترین بڕدا دەبێت کاتێک ئاراستەی جووڵەی هەردوو لای کۆیلەکە لار بێت بە ئاراستەی بوارە موگناتیسەکە وەک لە وێنەکەدا دیارە واتە فێتا کە دەکاتە ئۆمێگا تی دەبێت لە سفر پلە گەورەتر بێت و لە 90 پلەش کەمتر بێت و بڕەکەی سفر دەبێت بڕی پاڵێزەکە کاتێک ئاراستەی جووڵەی هەردوو لای کۆیلەکە تەریب بێت بە ئاراستەی بوارە موگناتیسەکە کە فێتا یەکسانە بە ئۆمێگا تی یەکسانە بە سفر پلە سێم گەورەترین بڕی دەبێت کاتێک ئاراستەی جووڵەی هەردوو لای کۆیلەکە ستون بێت بە ئاراستەی بوارە موگناتیسەکە واتە فێتا یەکسانە بە ئۆمێگا تی یەکسانیشە بە 90 پلە دینەمۆی سادەی تەزووی نەگۆڕ دی سی پێک دێت لە ناوک کە لە کۆی لێک پێکاتووە بوارێکی موگناتیسی کە ناوکەکە لە ناوی دەدەخولێتەوە سێم تەزوو گۆڕ کە لە دوو نێو ئەڵلقەی کانزایی جیاکراوە پێک دێت چوارەم دوو فڵچەی لە گرافی دروستکراو کە ناوکەکە بە سوڕە دەرەکیەکە دەگەهێنن پرسیار سوودی تەزوو گۆڕ لە دینەمۆی سادەی تەزووی نەگۆڕدا چییە وەڵام تەزووی گۆڕاو دەگۆڕێت بۆ تەزووی نەگۆڕ پرسیار چۆن دەتوانرێت لە دینەمۆی سادەی تەزووی نەگۆڕ تەزووی یەکمان دەست بکەوێت کە پرتەپرتی کەم بێت و نزیکی نەگۆڕ بێت وەڵام بە بەکارهێنانی یەکەم چەند کۆیلێک لە جیاتی یەک کۆیل دووەم چەند تەزوو گۆڕێک واتە ئەویش بە بەشکردنی تەزوو گۆڕەکە بۆ چەند بەشێک مۆتۆرەکە دەستگای دووەم مۆتۆرە مۆتۆر دەستگایە کە وزەی کارەبایی دەگۆڕێت بە وزەی میکانیکی دینەمۆی سادەی تەزووی نەگۆڕ دی سی پێک دێت لە کە دەڵێن دینەمۆ لێرە مەبەستمان پێ لە مۆتۆرە کە لە هەمان پێکاتەیە بەگشتی یەکەم ناوک لە کۆی لێک پێکاتووە لەسەر ناوەخنێکی یاخود شەفتێکی خولاوە دانراوە دووەم بوارچی موگناتیسی کە ناوکەکە لە ناوی دەدەخولێتەوە سێم تەزووی گۆڕ لە دوو نێو ئەڵلقەی کانزایی جیاکراوە پێک دێت دوو فڵچە لە گرافی دروستکراو کە ناوکەکە بە سوڕە دەرەکیەکە دەگەن کەواتە پێکاتەی دینەمۆی سادەی تەزووی گۆڕە و هەمان پێکاتەی مۆتۆری کارەبایی هەیە جیاوازەکان تەنها ئەوەیە کە مۆتۆر دەبێت وزەی کارەبایی بۆ بچێت تاوەکو وزەی میکانیکیمان بۆ دەستەبەر دەکات بەڵام دینەمۆ بێگومان وزەی میکانیکەکە دەگۆڕێت بە وزەی کارەبایی بچنێشکردنی مۆتۆر و کارەبایی بەندە لەسەر ئەو هێزە موگناتیسی کار دەکاتە سەر تەلێکی تەزوو هەڵگەڕ چۆنێتی کارکردنی مۆتۆری کارەبایی کاتێک مۆتۆرەکە بە سەرچاوەیەکی کارەبایی دەبەسترێت ئەوە تەزووی کارەبایی بە دوو ئاراستەی پێچەوانەی یەکتر بە هەردوو لای کۆیلەکەدا تێپەڕ دەبێت لە ئەنجامدا دوو هێزی موگناتیسی لە بڕدا یەکسان و
لاراسته دا پچان دروست دبه تو کویلکه با اراسته کی دیاری کرا دخولتا دجه پال هزی کاربه مگنا کر او پال هزی کاربه مگنا کاریا کله کولی موتور دا پیدا دبه تو دبه تو هی کمپونو یو تزوی پیدا ته پر دبه سودی دجه پال هزی کاربه مگنا کر ل موتور دا اویا توندی تزوی ته پر او با کویلی موتور دا کم دکاته به منش کویلکه ل فوتان یا خصوتان د پارزه دجه پاله زی کاربه مگنه کار لموتور دا بنده لسر خیرهی خولاند نوی کویلکه واته هرچند خیرهی خولاند نوی کویلکه زیاد بکه اوه دجه پاله زی کاربه مگنه کار زیاد دکات و تزوی سورکش کم دکات آلوگار مگنه کاری دزگاه سیم آلوگار مگنه کاری کرداری درزبونی پاله زی کاربه لیکی لدو کویلکه دا به های گورانی توندی تزوی لکویلکه ترده وگل و تاوی لای دوام یکسانه به ناقص اینی دوش بانه پیچی دوام زر دلتا فایل اصد دلتا تی که دشکاتا چی ای دو یکسانه به ناقص ایم دلتا آی لسر دلتا تی یکم جر که تک ای دوام پالیزی کاربای دروز بای لکویلی نواندی ایم ها و کلکی آلگور مونگنا کاریا که به اکی هنری ده پیورد دلتا آی لسر دلتا تی تک رای کاتی گورانی تزوی کویلی سر تایی آلگور مونگنا کاری نواند دو کویل بند لسر یکم صفت اندازه یکانی هر دو کویلکه دوم آراسته دو کویلکه بگویره یک تره تیبینی آلوگور مگنه کاری گورتر نرخی دبید که تک دو کویلکه تری بن به یک تری آلوگور مگنه کاری کم تری نرخی دبید که تک دو کویلکه استون دبن به یک تری فیلاتونه بندی دو بشش پسیار یکم کویلک لسیحات پیچ پیکاتو روبری برگکی 0.33 متر دو جایو با گوشه خیرهی 181 راد لسه چرکه دخولی توری خولند نوی کویلکه لسه باری چه مونید سیرک استونه که تون دیگه 0.035 تسلا یکه ورطرین بری پال هزی که عربای مگنه کار چنده این یکسانه با 37 پیچ ای یکسانه با 0.33 متر دو جا اومیگا 281 راد لسه چرکه تیتا یکسانه با 90 پلا بی یکسانه با 0.035 تسلا ای مکزیمم چنده این مگزیمه مطمئن دکاتا NBA اومیگا اینکا کشماری پیچ سیحات پیچا لگدانی بی تندی بوارا 0.0035 تسلایا و لگدانی ای روبری پانم رگا 0.33 متر دو جایا لگدانی اومیگا یکش که گوش خیرهی 208 یک هموی لگدان که این دکاتا 120 ولت پرسیاری دوم کویلی دینامو یک 25 پیچی هیه که روبری برگه که 36 سانتی متر دو جایه سورترین بری پالهزی که عربی پر همه دولم دینامو ده 2.8 ولت بو لرلری 6 هرتز ده بری او باره مناسیت چنده که کویلی که تیده دخولی تا دراوکن این یک زنه به 25 پیچ ای که روبری پانه برگه 36 سانتی متر دو جا دیوی گورین با متر دو جا 36 لگدانی ده تو ناقص 4 متر دو جا این مگزیمه میده آلی را و حتی گورتنیم بری پالیزی کاربایی 2.8 ولتا لرلری داوه که 6 هرتزا و ثیتا گوشه 90 پله بی یکسانه بچه این مگزیمه دکات این بی ای اومیگا بیش دکات چی لوی شودر دچه دکات این مگزیمه لسر و این ای اومیگاش لخواره دزانین که اومیگا دکات 2 پای اف که و حتی این مگزیمه لسر این ای 2 پای اف این مگزیمم 2.8 اینکه 25 لگدانی 36 لگدانی دتو ناقص شوار و دو لگدانی پای 3.4 ده افکش شاستا در ده چه به 8.3 لگدانی دتو ناقص دو تسلا رونی بکروا چی رو داد اگر به تو تزو گور لموتور ده بکر نیندرد والا اوار مونیتسی گوراوی لطه پربونی تزو گوراو بسورکت ده پیدا ده بید پالیزی چی کار بایی مگنکارو تزو لسورکی دیگه ده لسورکی دیگه نزیگ ده پیدا ده کن چوار ما ده بنه که دوری خی نگور چقی دو کویلی بازنه الیکتر چه ده که تو کم احراسته رجعی با دو کویلی که زورترین نرخی آلوگار مگنکاری ده ده کم احراسته رجعی نزمترین نرخی آلوگار مگنکاری ده ده والا آلوگار مگنکاری گورترین نرخی ده بید که تک دو کویلی که تریب ده بن بیکتری آلوگارم اون نکاری کمتر نرخی دوید که تک دو که لکه استون دبن بیکتری پخته باز گوتمن دینامو دزگاه که وزهی میکانیکی ده گارد با وزهی کار بایم که دینامویش دو جار بود دینامویش ساده تزوی گاره و تا ایسی و دینامویش ساده تزوی نگار دی سی تا
تزوی گورا و ایسی تزوی یکی کاربایی کبرو آراسته که لکاتک سانه کندن ده گورد بچنیش کردی این دینموی کاربای بریتی لکارو مگنه کاری با دوزنه بری پالزی کاربای مگنه کار با القیه یان که ایلیک ده توانم یا سانه پا کار بینی ای یک سانه با این بی ای اومگا سانی ثیتا دجا پالزی کاربای مگنه کار او پالهزه کاربای مگنه کاری که لکویلی موتور ده پیدا ده بیت و ده بیت غوی کم بونوی او تزوی پیدا تیپر دبید. احلو گورم اگنا کاری کرداری دروز بونی پالزی کار با لیکی لدو کوی لکه دا بوی کورانی توندی تزو لکوی لکی ترده. واتا ای دوامجار یا کولی نواندی اکسان با ناقص ای دلتا آی لسر دلتا تی لکوی لی سرد آیده. هر سر کتو بونی.